دوای 27 ساڵ لە حوکمڕانی دوو هێزی دەستەڵات کەوا سەرجەم جومگەکانی ژیانیان قۆرخ کردووە، هیچ گرنگیان بە ڕۆڵ و پێگەی گەنج نەداوە و ئەمەش وای کردووە گەنجان ڕوو لە هەندەران بکەن و خاکی نیشتیمان جێبهێڵن. چالاکوانێکیش پێی وایە کەوا گەنجان بۆ ئەوەی ژیانێکی خۆشگوزەران و گۆڕانکاری دروست بکەن و کۆتایی بە زوڵم و ستەم بێنن لە هەرێمی کوردستان، پێویستە ڕۆژی 30 بەشدارییەکی کارا لە دەنگدان بکەن و بە دەنگەکانیان گۆڕانکاری لە دەسەڵات دروست بکەن. ئێستا لەسەر گەنجی کورد پێویستە بیر لەوە بکاتەوە کە هەمیشە دەرفەت هەن، هەڵ هەن بۆ ئەوەی گۆڕانکاری بکات و باشترین هەڵ و دەرفەتیش کە ئێستا لە بەردەمی گەنجی کورددایە هەڵبژاردنی 30 نۆیە کە پێویستە گەنجان بە گەرم و گوڕی و بە گوڕوتینەوە بەرەو خەونەکانیان هەنگاو بنێن و گلەیی و گازندەکانی خۆیان لەسەر سندوقەکانی دەنگدان دەرببڕن و بێ ئومێد نەبن، هەمیشە هێزێک هەیە کە بەرگری لە ماف و لە داوا ڕەواکانی ئەکا، هەموو کاتێکیش سیستەمە دیکتاتۆر و حوکمڕانە خۆسەپێنەکان ئیش لەسەر ئەوە ئەکەن بە بەرنامە گەنجانی وڵاتەکانیان بێ ئومێد بکەن، چونکە بێ ئومێد کردنی گەنجان لە بەرژەوەندی ئەوانە، بەشداری نەکردنی گەنجان لە پرۆسە سیاسیەکان لە بەرژەوەندی دەسەڵات دارە دیکتاتۆرەکانە، ئەیانەوێ سیستەمێکی حوکمڕانی پشتاوپشت و لە بڵێن هێنانە پێشەوەی کوڕ و نەوەکانیان لە ژێر دەسەڵاتەکانی خۆیاندا برەو پێ بدەن، پەیڕەوی بکەن، کە ئێستا ئەمە لە هەرێمی کوردستانیشدا ئەوە زۆر بە ئاشکرا ئەبینین. بەهۆی ئەو سیاسەتە قۆرخکارییەی لە 27 ساڵی ڕابردوو لەلایەن دوو هێزی دەسەڵات لە کوردستان پەیڕەوکراوە، لە ماوەی ساڵانی ڕابردوو بە هەزاران گەنجی خاوەن توانا و لێهاتوو بۆ هەندەران کۆچیان کردووە، لە بەرامبەردا کادیرانی هەردوو حیزب کراونە مووچەخۆری بن دیوار. ئەو حکوومەتە بێباکە هێندە بێباکە کەوا هەموو جومگەکان و هەموو دەرگاکانی لە گەنج داخستووە. بۆیە گەنج ناچارە کە ئەوڕۆکە سەر هەڵدەگرێت و وڵات بەجێ دێڵن. وەکو دەڵێن سەرەنجامی هەر وڵاتێک کاتێک کە گەنجی نەمێنێتن بەرەو خراپی و بەرەو وێرانبوون دەڕواتن. لە جیاتی ئەوەی کەوا سلفەی زەواج بۆ گەنجان بداتە گەنجان، سلفەی عەقاریان پێ بداتن، لە جیاتی ئەوەی کەوا وەکو گوتم خزمەت بکرێن و هەلی کاریان پێ بدرێتن، بەداخەوە یەعنی لە ئاست هەموو ئەو شتانەدا حکوومەتی هەرێم کەڕە کوێرە، نە دەبیستیتن نە دەبینیتن کە بە داخەوە سەرەنجامێکی خراپ ڕوو لە وڵاتە دەکاتن ئەگەر بێت و ئەو ئاراستەیە بەردەوام بێتن. بەهۆی سیاسەتی قۆرخکاری و نەبوونی خواست بۆ بەرەوپێشبردنی وڵات و دابینکردنی هەلی کار، هەرێمی کوردستانی دەوڵەمەند بە نەوت و کانزا و سەرچاوەی سروشتی و زەوی کشتوکاڵی، نەیتوانیوە ببێتە داهاتووی گەنجان. بەڵام هاوڵاتیان دەتوانن لە ڕێگەی سندوقی دەنگدانەوە بەشداربن لە گۆڕانکاری و دابینکردنی ژیانێکی شایستەتر بۆ نەوەکانیان. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.